لەنێو قەزای مەخمورین حکم لە ژردەستی سوپاو ح شعبیە بەڵ ئەم ئێمە بە دوای ماڵی کچە قوتابیەکی کورددا دەگەڕین کە لەنێو ئەم دۆخە نالەبارەدا توانیویەتی لە پۆلی دوازدەایی بەشی زانستی دووەمی سەر مەخمور بێت بە نمرەی 96.26 ماڵی مەریەمە پێشتریش دووخشتی ئەو نمرەی سەرونەوەتیان بەدەست هێناوە بۆیە ڕاستە ماڵەکە کەم دەرامەتە بەڵام زەنجینە لەسەرکەوتن لەو کاتی کە ئنجازەمان دراوێت لۆ خوێندن نزیکە یاازدە بۆ زیاتی بەەرستەرۆون دەخین دەگەیشتتە پ بۆ 16 سااعت هەروە سەڕی ئەوبار دۆخ خراپی کە لە تێمانداات لە ڕووی س تووشی ڤایۆسی کۆڕۆنا بووین کە هەمووجییهانیگررتەوە توانیمان نمرەی باش بە دەستێنین لە ماڵە، باوکێکی نەخۆش هەیەبی ساڵە لە سەر جێگا کەوتووە لەگەڵ دایکێک و پێنج کچ، مەریەم دەڵێ دۆخی خراپی دارایی خانەوەدەکەمان هێزی سەرکەوتنی پێدامبار دۆخی خراپی خاانەوە دەکەم هۆکاری سەری من بووە کە بتوان بخوێنی یارمەتێکی زۆ باشیاندا. هەروا بتوان شارۆستکەکەشم یارمەتیاندا مەریەم ئاواتی پزیشکی گشتی بووە بۆ ئەوی بتوانێ باوک و خێزانەکەی. ەهامەتیچەند ساڵە ڕزگار بکات بەڵام ئێستا ترسی هەیە لەوەی لە بەشی پزیشکی گشتیوەرنەگیرێت سپاسی وەزیری پەروەدا دەکەم بۆ ئەو دیایی بەمیبخشی ئەوەی کە ئەو پەیوەندی بە من من کرد گەورەترین دیاری بولۆەن پەرەها داوان وەزیری پەروەدە و وەزیری خوێنی بااتەکەم کە بتوانن لە کۆلزی پزیشکی گشتی وەرگریم چونکە حەز و ئارززوو خویاام من بووە بۆ ئەوی بتوانن یارمەتی خانوادە و شارۆست ەکەم دەچمە بەڕبراتی پەرورددەی مەخمور کا سەر بە پەروردەی گشتی هەولێرە بەڕوبەری پەروەردەکە دڵخۆشە سونکە ساڵن ژی زۆرە ئەم نرە بەرزانە لە سنوورەکە نەهاتووەێو قوتابی دڵخۆشککەرە یەکەمین بەهۆی ئەوەی کەوە نمێکی باشی فینایە، لە بنەماڵشی هەژار هەندێک زار هەیە تەگەرە دروست دەبیەوە قوتابییکەوە خۆی نەبوونی یان هەژاری تاسیر دەکاتن بەڵام لێرەوە جێدەست خۆشێکە قوتابیەک بتوانیتن بەو شێوەیکە ئەم نمرەی هینە بەڕاستی ئێمە پێتر خۆش بووین و سەردارمانکردن و حال لە سەەر بەڕیاری جەناوی و وەزیریش سەردارمان کردن لە مەخمور ئەم ساڵدە قوتابی پۆلی دوازەی ئامادەی سەرونەوەتان بەدەسهێناوە بەڵام دەستکەوتەکەی مەریەم جیاوازە چونکە ژیانیان تەنیا لە سەر 40هزار دیناری خانەنشینی باوچانە بۆ یە وەزیری پوەردەی حکوومەت ترمی کوردستان بڕیاری داوە ماگانە لە موچەی خۆی٢40هزار دییناریان پێ ببەخشێت ناڕست عەبدوله کوردستان ٢ 24 هەولێر.